لەبەراو بەژنەی دەمرم، هەڵچۆ دەڵێی چنارە، لەبەراو کەزیەی دەمرم، ڕەشان دەڵێی ڕەشمارە، لەبەراو چاوەی دەمرم، چەندە مەست و خومارە، لەبەر سەر کوڵمەی دەمرم، دەڵێی گوڵی بەهارە، لەبەر سەر سینجی دەمرم، پڕ لە خۆخ و هەنارە، ئاوات و ئارەزوومم بۆ جێی ببم بە گوارە، شێت و شەیدە جوانی توم ئەو خوایە ئاگادارە، بەبێ باڵات ناتوانم چی بکەم چارم ناچارە، خۆشترین کاتی ژینمە کاتێ ئەو کچەم لێ دیارە، دەست هەڵناکەم لە باڵای بمبەنە پای سێدارە، کە دوورم لە چاوی تۆ ژینم وەک ژەهری مارە، دەنێرمە خوازبێنی تۆ چیم خزم و کەس و کارە، باڵای تۆ بۆ من نەوی جێدێڵم ئەو هەوارە، هێمن بەر نەشەی لێدا باڵ دەگرم وەک تەیارە، پایەدار بێ کاک ڕاید ئەو ئەلەندەم لێ دیارە، بۆ شوانەی ئازادی دایدەکوتم وەک گەوارە، بەندی محەممەد فوادیە وا دەیڵێم بەو ئێوارە، شادی محەممەد سیانی لە نێو ئەو شارەی دیارە، بەو کوڕەی مام حەیدەری ئاغای من کاک بڕیارە، من ئەلەندم خۆش دەوێ ئەو خوایە ئاگادارە، بۆ شۆڕش چاوەڕێش بەناوبانگە لەو شارە. ئایانای بەبەر خوای دەبەم دووەمین بەبەر پێغەمبەر، هەناسەکە ماڵ کێشا لای دڵم دەرچوو دووکەر، لای من دەسووتا ڕانی ئەو بتوێن و پشدەر، بۆ ماسەکە ئارزانە کانی پانکە و ماغزەلەر، ئەگەر ئەوەندەش کەمە ئەمامیان واختەتەر، هەموو کەس دۆستی خۆی گرت ئەمن و توخواکمان بەسەر، هەرچی کاک هۆشمەند دەیڵێ بەسەر چاو و بەسەر سەر، ڕێباز بەریتانی دەوەستم دەستە و نەزەر، قوربانت بم فریا گیان لە فەرمانت ناچمە دەر، بۆ هۆشەنگی تاڵی بەو بەندانە دەچمە سەر، لەگەڵ ئەو کاک نەشوانەی دوور بێ لە دەستی چەپەر، دووبارە بۆ هۆشمەندی بەسەر چاو و بەسەر سەر، ئەو نەوارەت بۆ دەڵێم بیبەوە شاری لیستەر. یاری من قوتابیان دەخوێنێ لە ناوەندی، دەڕوا بە ناز و فیزە وەک بلبلی هۆڵەندی، وێنە چاوم پێکەوت لە نێزیکی مەڵبەندی، پێم خدا وێزانت بم تەنیا تۆم لە پەسەندی، توانێ وەکو تۆ جوان تورکی و فارسی و تایلەندی، جوانی وەک تۆم نەدیتێ لە ئازادی و گرکەندی، نازانم بۆ لەگەڵ من خەریکی فێڵ و فەندی، ئێستا وەک جاری جاران پێوەم ناکەی پەیوەندی، سیانەکان بۆ شادن بۆ ڕێباز و هۆشمەندی، فریاد بەریتانی بە جدی مەرد و ڕەندی، بۆ زیاد گۆرانیە و دەیڵێم وەکو مامەندی، بۆ ئەمەد شەمسەماڵیش بژی بە شەرەفمەندی، بژی بە شەرەفمەندی. ئۆه زستان یان هاوین بێ باز بە شیلان بۆ من بێ، زستان یان هاوین بێ باز با کچەم بۆ من بێ، ڕۆژێ لای دایکیتی با شەوێ لەگەڵ من بێ، ڕۆژێ لای دایکیتی با شەوێ لەکن من بێ. کراسێکی لەبەردایە تەختی ڕەش گوڵی زەردە بوو، بە فارسی هێواش هێواش بە کوردی وردە وردە بوو، نەمێنێ نانی شەوێ لە چۆڵەی لەبمە زەردە بوو، هاتەوە هاتەو لە سەردان لە کەللەی ناوەگەردە بوو، هێشتا مترێک لێم دوورە دەڵێ ڕێگام بۆ بەردە بوو، داوام لێ کرد بۆ ماچێ دەیگۆ سندان و دەردە بوو، قوربانی ئەو دایکەی بم وای کردووە پەروەردە بوو، بۆش بەسیانی ئەو بژی ئەو کوڕە کوردە بوو، ڕێباز بەریتانی هەر دەیڵێم لەسەر پەردە بوو. هێمن بە قوربانت بم یاڵڵا ئاگری تێ بەردەم شۆڕش دەستوری دایە سوو بە ئاگری تێ بەردەوە زستانیان ئاویم زستانیان ئاویم زستانیان ئاویم بەس باو کچە بۆ من بێ و ڕۆژێ لای دایشیتی با شەوێ لە کن من بێ با شەوێ لەگەڵ من بێ. هەدوای دەردەکەم ڕاوی چەوری دەڵێ کەبابی مەستی دەڵێ شەرابی مەخمەری قەت کۆڵ نابی سەد ساڵی لەگەڵ نابی سەد ساڵ خونچایە بپشێ بێ بلبل بەهار نابی چی بکەم دڵ گرتوویەتی بە کەس تەوەلا نابی دۆستی چاک خراپ نییە پیاو گەر بۆی ئەڵوەدابی خۆن دۆستی خراپ نییە پیاو دەکوژی بە عەزابی دەتهینیتە خوارەوە گەر لەسەر تەختی شابی تا ڕایت لێرەبی هیچ کەم و کەسریم نابی بۆ شۆڕش چاوەڕێی بێ دەرد و بێ بەڵاوی ئەمە ئازیاوایی هەتا ماوە ئاغاوی بۆ هودای هۆشمەندە و زۆری خۆش دەوێ بابی زۆری خۆش دەوێ بابی ئۆ بە چەندی برا بە چەندی بە چەندی تۆ بە نێرگز بە چەندی برا بە چەندی بە چەندی تۆ بە نێرگز یەک شەو لەبەر ماڵەکەی خۆم دادەگرم بە کودس یەک شەو لەبەر ماڵەکەی خۆم دادەگرم بە کودس ئەو سەڕێی لێ دەگرم وەک ئەمە تاڵی سەقز. ئای بریایە و خاڵە وایم بەسەر ڕووی گۆناتەوەم بریا و تۆقەیەم بەم بە زولفی تاتاتەوەم بریا و پشتێنە بەم ئاڵا بە باڵاتەوەم وەکو شەک دێت و دەچێ ئاوڕم لێ ناداتەوە دەڵێ دوو ماچم دایتێ هەر قەردە بمداتەوە هاوار دەکەم خودایە دەپاڕێم لە تاتەوە هەر کچێ بێ وەفایە شەوێ ڕۆژ نەکاتەوە بۆش مەسیانیم ئەمنم لە پەناتەوە دەبێ گەعدێشی بۆ بکەم لە لیستەر دەنگداتەوە لەو شارەی دەنگدات ئای بەسەندی برا بەسەندی بەسەندی تۆ بە نێرگز یەک شەو لەبەر ماڵەکەی خۆمی لێ دەکەم بەدەست ئەو سەڕێی لێ دەگرم وەک عەمە تاڵی سەقز. ئای هەزار ماشەڵا جوانم بەو کراسە نازنازەی ئاگری بەردا لە جەرگم گۆشەی ئەو چاوە بازەی. ئای ئاوەتمە ڕایان موسم جووتێ ئەناری تازەی مەحاڵە دەست هەڵناگرم لەو بەژنە ڕێک و شازەی هەتا ئەو ڕۆژەی نەمرم دەمخەنە دارە بازەی دین و ئیمانی بردوم بەو هەموو مەکر و نازەی بابی ئەو سەم ناداتێ سەد نەعلەت لەو بەرازەی. ئای هەرچی کاک فریاد دەیڵێ لانادەم لەو ڕێبازەی. بۆش مەستیانە وا دەیڵێم لەو ئاوازەی وا دەیڵێم لەو ئاوازەی. ئای هەزار ماشەڵا جوانم جوانە دوو چاوی ڕابەی ناوێرێ بێ تا دەرێ لە ترسی دایە و بابەی. ئای یەقە گراسی دڕایە بەستیتی بە قولابەی خۆ ناوێرم بیدوێنم بەڕوەوەچی عەسابەی دەڵێم بە قوربانت بم وا دەمرم لەو عەزابەی چی دەبێ گەر بێیتە لام ئەو غەمەم لە دڵی لابەی یاخود دەچی بۆ هەرکوێ بۆ لەگەڵ خۆتم نابەی نەشوانی مەحرەزان وا دەیڵێم لەو ئادابەی من نەشوانم خۆش دەوێ بەرزە بە قەد هەر بەوابەی. ئای ئامینێ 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 ئامەجیان هەزار ماشەڵا جوانم یارم چیژی دەشتەیە بە شاری ڕازی نابی فێری من خیوەتەیە بۆتە کۆترم باریکە وا لەسەر گومبەتەیە هەلە بەراو چاوەی نەمرم پڕ لە کلی عەزەیە بۆ ماچەکت هەرزانە شێخان لە تاکو هەیە دەڕوە خۆی دەلەنجێنن دەڵێ سوسکە و قەتەیە هێمن من لە شەیلێدا پێم ڵێ فکرت لە چێیە لێیدا و ئامینەیە سنۆشمەند عەزیلەیە پایەدار بێ کاکۆشەنگ خۆشی کردووە ئەوزێیە نەشوانی مەعرەزان بۆ شۆڕش چاوەڕێیە بڕیاری مام عەیدەری دە پێم بڵێن لە شێو. بەندی کاکە خۆشبەندی خۆشەویست. ئای ئامینێ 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 ئامەجیان خۆشە ساڵێ گەر هەدەوێ یارێشی زانی زانی هەر وەک نەبایەتی بمژی لێوی سفتی قەیتانی لەو زووتە بێدایە بێ پرسی باغەوانی پایەدار بێ کاکۆشمەند شادی هۆشمەستیانی بەندەی بێ بە قوربانی لەو خودایەم داوایە دوور بێ لە نیگەرانی ئەو گەعدەیەی بۆ دەکەین بۆ ڕێباز بەریتانی ژیان بە خۆشی خۆشە هەتا کەی پەرێشانی زۆر کەس هەن لێم دەپرسن لەبەر چی نیگەرانی ئەوەی ئەوڕۆ دەمزانی تا دوێنێ نەمدەزانی زۆر شت دەرچوو لە دەستم بێسوودە پەشیمانی حەز دەکەم بە یەکجاری واز بێنم لە گۆرانی خەڵکی شاری هەولێرێ قەدری منیان نەزانی بێزارم لەو وڵاتەی لە عەرز و لە ئاسمانی دەیانەوێ سووکم کەن بە سەد درۆ و بوختانی نە عەشقی گرزەی زەینم نە موحتاجی دەرمانی نە موحتاجی ئەشمەشیم نایەتە بەرزم قەزوانی هیچیان وەفایان نییە نەعلەت لە پارە و جوانی ئەوڕۆ یەکێ ناودار بێ دیار بێ ناو و نیشانی هێندەی بوختان پێ دەکەن بێزار دەبێ لە ژیانی بەخوای خەڵکت پێ پیاوبی کەس بە هیچت نازانی واز دێنم لە گۆرانی بە سووکی و بە ئاسانی هەر وەکو جاری جاران وەک تەمەنی جەوانی سوندم خواردیە بکڕم بیێمەشی ئەڵمانی کلاشین کۆفەشی سیخۆ بە پۆست بکەم لە شانی دەمانچەشی چار لە خۆر لە نێکم بی بۆ جوانی ڕانگ و چۆغەی لەبەرکەم لە مۆدی مرادخانی پشتێنی سیتی دۆمی و کڵاشی ئەورامانی. خۆشە خودایە بمداتێ پارە سەیارە و خانی، نە سەلام لە کەس دەکەم نە ڕادەگرم مێوانی، وەعد بێ شوقەی دەگرم دەچمە قەریەی لوبنانی، لەگەڵ خۆشەویستەکەم دەژیم بە شادومانی، هەفتەی جارێک لەلام شەوێ هەتا بەیانی، لولی دەم لە بەتانی دەستی چەپەم لەملی کەم دەمژم خاڵی لێوانی، خۆشە لەگەڵ دۆستەکەت بژی بە شادومانی، دەستت لەناو دەستی بی دابنیش شان بە شانی، هەموو جومعە و پێنجشەمان بیمەیە family funny، ئەو گەعدەیەی بۆ دەکەین بۆ کاک ڕێباز سیانی، پایەدار بێ خوایە کاک ڕێباز بەریتانی، بەندی خۆشمە سیانیە خۆم دەکەم بە قوربانی، پایەدار بێ کاک فریاد دوور بێ لە نیگەرانی، هۆشەنگی تاڵی بەسڵامەتێ نەشوانی، هەر پایەدار بێ بڕیار شادی هەلە سیانی، بۆ محەممەد سیانی بەسڵامەتێ شوانی، لە کێیە محەممەد فواد دوور بێ لە نیگەرانی، بۆ شۆڕش چاوەڕێ ڕایدم بە مەرزانی، لێرەش کۆتایی دێنین ماندوو بووم لە گۆرانی.